سڵاو ڕێز خۆشەویستیم هاوڕێیان خۆشەویستانم، ئەوڕۆ لە ڤیدیۆیەکی نوێ لەگەڵتانم، ئەویش reaction ێک دەکەین لە بۆ یەکەم trailer ی فیلمێکی نوێی تۆم و جێری. هەرچەندە دەیان جار فیلمی تۆم و جێری دروست کرایە و زنجیرە کارتونیەکەش بێگومان لە ساڵی 1940ەوە بڵاو کرایتەوە، بەڵام تاوەکو ئێستا فیلمەکانی تۆم و جێری نەیانتوانیوە هەمان ئاستی خۆشی و بەخشین و چێژ بەخشین بەقەدەر زنجیرە کارتونە کۆنەکە بە بینەران بدەن، بە جیلی منداڵان بدەن. و تەنانەت ئێستا ئێماش کە بۆ منداڵی ئێستاش تقریبا هەر سەیری تۆم و جێریە کۆنەکەی بک دەزانی کە ئەوان quality یان بەرزترە. بەڵام کۆمپانیا وۆرنەر برادرس ڕێگەیان کەوا trailer ێکی نوێی تۆم و جێریەوە بڵاو کرایتەوە. من trailer ەکەم تاوەکو ئێستا بە تەواوەتی نەلیتیە، تەنیا هەندێک لە دیمەنەکانم وەکو screenshot بینی بوو. زۆر زۆر زەحمەتە فیلمەک بتانی هەمان ئاستی ئەو چێژ و خۆشیە بداتێک کە تۆم و جێری کۆن هەیبووە، بەڵام با chance ێک بەو trailer ە بدەین بزانین ئایا بەدڵم دەبی یانەوە. بێگومان یەکسەر بۆچوونی خۆشم لەسەری دەردەبڕم و حەز دەکەم ئێوەش بۆچوونی خۆتان لە comment لەسەر ئەو trailer ی دەرببڕن. با یەکسەر دەست پێ بکەین. trailer ەکە 2 دقە و 24 سانیە و بڕیاریشە لەلایەن کۆمپانیا وەرنەر برادرز بڵاوکرێتەوە، بڕیاریشە لە 2021 لە سینەماکان نمایش بکرێ. So با ببینین. After a lifetime of being the world's most famous enemies, You can count on me. سەرەتا یەکسەر با پێتان بڵێم هاوڕێیانی خۆشەویستم، یەکەم شت نابی لەبیر بکرێ، ئەویش ئەوەیە کەوا ئەو فیلمە live action ە، واتە کارکتەری ئەنیمەیشن، ئەوانە ئەنیمەیشنن لەناو دنیای ڕاستەقینە تەسویر ڕاستەقینە دانرێ. جا لێرەوە زەحمەتە قەناعەت بە بینەر بێ، زەحمەتە. Like one, two, three, I'll Tom and be Jerry there. are about to start over. 'Cause that's what friends are supposed to do. Oh yeah. چیە؟ یەکتریان خۆش دەوێ ئێستا؟ In the big city. ناو یەکتریان خۆش جێری ئای جێری هاتنە ناو شاری وۆرنەر برادەرس نیویۆرک. So جگە لە تۆم و جێری کاراکتەرەکانی کەس تێدا. This hotel has been host to four presidents, three popes, two kings, ئەو ئەکتەرم زۆر خۆش دەوێ، ئەوە لە فیلمی ئانتمانیش هەبوو. three popes, دەڵێ ئەو هوتێلە کە ئێستا هاتنە ناوی، دەڵێ چار سەرۆکی ئەمریکای هاتوونە یەکوانە و سێ pope، سێ پاپای ڤاتیکان و ئەوانە لەگەڵ دوو پاشای two kings, and we're about to host the wedding of the century. دەڵێ ئەمە ژوا خەریکی، یعنی خەریکی ئەوەی نە ئاهەنگێکی هاوسەرگیری کە لە چەند سەد ساڵە کەشتی وارە ڕوونیەدا دەبینین کەەوە لێرەش هەر ئەنیمەیشنیان بەکارهینە. جا لێرە نازانم ئایا چۆن مامەڵە لەگەڵ ئەنیمەیشن دەکرێت، بەڵام ئەگەر جوان سەیری گرافیکەکەی بکەین دیارە ئەنیمەیشنە. Do you think you're qualified to take on this position? I shine on ئەو خانمە ئەکتەرە دوسێ فیلمی هەیە کە زۆر زۆر ڕام نینە، بەڵام under pressure, like a diamond ئەوە or Rihanna. کارەکی نوێ بەدەستکەتی هاتێکوانە. One other thing. ڕیهانە Or Rihanna. To take on this position? I shine under pressure, ئەها like a diamond or Rihanna. دەڵێ ئەوە تەقمەن تعلیقەکە لەسەر گۆرانیەکەی ڕیهانە. ڕیهانە گۆرانێکی هەیە دەڵێ shine like a diamond، دەدرەوشێمە وەکو ئەڵماس. دەڵێ ئەو پیاوەش پێی دەڵێ ئایا تو qualify یاخود تو دەتوانی ئەو پیشێ ئەو job ە وەربگری کە پێمان پێتی دەدەین؟ ئەویش دەڵێ I shine under pressure، دەرێ لەژێر کارکردن دەدرەوشێمەوە، لەژێر پەستانی کارکردن، like a diamond. Like a diamond. وەکو ئەڵماسە یان ڕیهانە. Or Rihanna. ئەوتن تێبگەن کە تعلیقە مەبەستی چییە، کە تعلیقەش زۆر جوانیش نییە. One other thing. We have a mouse problem. دەڵێ کێشەیەکمان هەیە، کێشەی With the what now? کێشەی مشکیان هەیە. I'll catch it, sir. دەڵێ من دەیگرم. ئەو جێری چەند خۆش دەژی. شاشەی ئەوە ئایفۆنە، headphone ی ئەپڵیشان دانایە. تەمشا ئەو headphone ئەوەندە بەناوبانگە لەناو فیلمیش دانرایە. I was born like this, don't even gotta try. Oh wow, this is so detailed. جێری ماوس نووسرا بوو، جێری ها جێری ماوس، ئەی ماوس ئەو کارتی ویە. This is so detailed. We could hire an exterminator. Or we can leverage millions of years. دەڵێ دەبێ ئەو ماوسەی لابین لەناو ئەو مشکەی لابین. Predatory evolution. Got the baddest. یاخود ئەو پشیلەی بەکرێ دەگرن، تۆمی بەکرێ دەگرن تاوەکو ڕای بکەن. Sorry مشکو پشیلە دەست لێ کرد. If a picture of this mouse is tweeted up to Instabook Face Is tweeted out in Instabook Face or TikTok. مەقسەدی فەیسبوک و تیکتۆک. TikTok, we will be ruined. دەڵێ گەر ئەو ڤیدیۆی ئەوانە بڵاو بکرێتەوە. No, sir, that's not gonna happen. That rodent is toast. ئەها باران لەسەر ئەوە جوان I will not let this hotel be ruined by ئەو چی تێدایە ئەکتەرەوە خۆش دێ لە فیلمی Hangover ی هەیە. a cat and a mouse. چاکی. Spying on us. I think I might have just pulled this off. Really? هەموو تێک تۆمان جێری ناوی هوتێلەکەی چیە؟ RG Hotel. ئەو دەنگە هەر هەمان دەنگە لە گۆڕەکاری هەر هەمان دەنگە. Okay وەڵاهی بڵێم چی هاوڕێیانی خۆشەویست، trailer ەکە focus یان زیاتر لەسەر منداڵیە، منداڵ نەک ینی عام نییە. مەسەن زۆر ئەنیمەیشن هەیە عامە، زۆر فیلمی ئەنیمەیشنی عامە. لەو نمونە پارساڵ بوو یان 2019 بوو کەەوە یەکەم trailer ی فیلمی Sonic the Hedgehog بڵاوکرایەوە. سۆنیک کە با پێتان پیشان بدەم. سۆنیک مەبەستم لە کامەی هەنە؟ سۆنیک مەبەستم لەوەیە، Sonic Hedgehog. ئەو فیلمە ئەوە بەدڵ بوو، Sonic the Hedgehog. هەرچەندە لەبەرەوەی video game ە زیاتر بەدڵمە، بەڵام لەگەڵەوەش فیلمەکەیان ڕاقی بوو. لەبەرەوەی یعنی ڕاقیەکەی چ بوو؟ لەوەی ڕاستە ئەوەش ئەنیمەیشنە لە ناو live action ەوە، تا ئەنیمەیشن و ژیان ڕاستەقینی تەسویر ڕاستەقینیان تێکەڵ کردێ، بەڵام تقریبا ئەو کارکتەرە تۆن دڵی ئەنیمەیشنەکەیم زۆر بەدڵ بوو و چیرۆکەکەشی زۆر سەرنجڕاکێش و منداڵ دەتوانێت سەیری بکە و گەورەش دەتوانێت سەیری بکە. یعنی گەورەک تەماشای بکە ناڵێ وڵا هیچ نییە بە زیلو مندارانە، یعنی ئەو هەستت پێ دەدا. بەڵام تۆم جێری نوێیە شێوازی ئەنیمەیشنەکەی دە هەرچەندە ویستیان زۆر زۆر دقیق من لەوەی کەوا لە کارتونیەکەی بچی، بۆ نمونە ئەوە کارتونیەکەیە، ئەوە کارتونە کۆنە کۆن کۆن کۆنەکەیە ئازان ئەو هاو شێوەیان، دواتر ئەو های لێ هات. سەیری تەمەشاکەن، یعنی شێوازی ستایلە کۆنەکە لە ئەنیمەیشن لە حەز دەکەی ئەوە بەدەست و خەت دروست کرایە ئەو جۆرە ئەنیمەیشنە، بۆیە تۆزە قەناعەت زیاتر پێی و تامی زیاترە و میوزیکێک کە بەکاری شاتێ زۆر زۆر ناوازەترە کە هەمووی بە سەمفۆنیا و بە ئۆرکسترا ژەنرا. بەڵام دەمێ هەردووکتان لە تەنیش یەک پێ نیشان بدەم خۆشەویستانی من. این ئەوەی ئەوانەکەین خۆش ئەوها لێ بکەم. ئەگەر بێت و سەیری هەردووکیان بکەین، ئەوە تۆم جێری کۆن، ئەوەش تۆم جێری نوێ. ڕاستە دەبی گۆڕانکاری هەر بکرێ بەردەوام، بەڵام من هەر ئەوەم بەدڵترەوە. trailer ەکەی زۆر زۆر سەرنجڕاکێش نیە. پێم وایە جۆر ئەو جۆرە فیلمە تەنیا فیلمێکی جاری دەبیت و خەڵکەکی زۆر بەدڵی نابی، هەرچەندە ژمارە لایکانی بەرزە، 514 هزار کەس لایکی trailer ەکەی کردێ کە 11 تاوەکو ئێستا نزیکی 11 ملیۆن view هەیە. بێگومان کە سەیر دەکە زیاتر. ئێستا 35 dislike ی هەیە. من dislike ی ناکەم، لایکی ناکەم، بەڵام پێم وایە دەکرا باشتر دروست کرا بە تۆزێک منداڵانەیە، دەکرا تۆزێک باسی ینی لە ئەو خەڵکەش بی کاتی خۆی تۆم جێری بینیە، تۆزێک ئەویش ینی حسابش لە بۆ مەش بکەن نەک تەنیا لە بۆ منداڵی. بەڵام. ئینشاءاللە جوان خۆش دەرەچی و باش دەرەچی و زۆر زۆر حەزم کرد ئەو reaction تان لە بۆ بکەم، لەبەرەوەی خەڵکەکی زۆر داوای کرد ژیر reaction لە بۆ یەکەم trailer ی تۆم و جێری بکە. وەروە بەردەوام دەم لە دروستکردنی reaction ی لەو جۆرەی. خۆشەویستانم، ئەگەر حەز دەکرد reaction لە بۆ هەرچ ڤیدیۆیش بکەم، تکا دەکەم لە comment بینوسن، وەروەها لایکی ئەو ڤیدیۆ لە بیر نەکەی، subscribe channel بکە تاوەکو سەنت کردیان، بەردەوام ڤیدیۆ نوێتان لە بۆ بڵاو دەکەمەوە. تا ڤیدیۆ داهاتوو ڕێز و خۆشەویستم قوڵ بکەن، چاوتان ماچ دەکەم، خواتان لەگەڵ.